پەرلەمانی کوردستان ڕەنگە جارێکی دیکە دەرگا بەڕووی ئەندامانی دابکاتەوە. بەڵام کاراکردنەوەکەی پێویستی بە هەندێک ڕێکار و ئامادەسازی پێشوەختە هەیە. ژمارەیەک لە پەرلەمانتارەکان ڕای جیاوازیان لەسەر کاراکردنەوەی هەیە. ئەندامێکی پەرلەمانی کوردستان باشکردنی بژێوی خەڵک پاش کاراکردنەوە و ئەندامێکی دیکەش کۆدەنگی نیشتیمانی لەسەر پرسەکان بە گرنگ دەزانێت. من وەکو ئەندامی پەرلەمانی کوردستان داوا لە کۆی هێزە سیاسیەکانی گۆڕەپانی سیاسی دەکەم پێش هەموو هێزە سیاسیەکان بزوتنەوەی گۆڕان و ئینجا هێزەکانی تر چکە منیۆنەرایەتی بزوتنەوەی گۆڕان دەکەم. داوایان لێ دەکەم کە هەوڵ بدەن بە نزیکترین کات و بە شێوەیەکی زۆر عقلانی و سیاسیانە هەوڵ بدەن کۆدەنگێکی نیشتیمانی لەسەر کۆی ئەو پرسانی کە ئێستا لە هەرێمی کوردستاندا هەیە بکرێت. ئەولەوی ئیشەکانمان لە کاتی کاراکردنەوەی پەرلەمان یەکەم لابردنی سیستمی پاشەکەوتە و هەروە زامنکردنی پاشەکەوتەکانی موچە پاشەکەوتکراوەکانە بە یاسا بۆ ئەو ژیانی هاوڵاتیان بە یاسا پارێزراو بێ لە نزیکبوونەوەی هەڵبژاردنەکانی گرنگە یاسای هەڵبژاردنی ژێکێکە لەو کارانی ئێمە وەکو فراکسیۆنی سەوز لە پەرلەمانی کوردستان ئیشی لەسەرەکەی. هاوڵاتیانی باشووری کوردستان ئومێد و هیوایان بە پەرلەمانەکەیان هەیە و هیواخوازن دوای کاراکردنەوەی ببێتە جێگای یەکەمی خزمەتکردنی هاوڵاتیان و لە پاڵیشیدا هاوکاری سەرخستنی پرسە نیشتیمانیەکان بکات. دڵخۆشە بم بەوەی کوا پەرلەمان کارا بکرێتەوە لە خزمەتی میلەتا بێ لە خزمەتی حیزبانە بێ. من حەزەکەم هەموو حیزبەکان کۆک بن بۆ ئەوی بتوانین پاشە ڕۆژی ئەم کوردستانیان دروستکەین سەر بەخۆی ئەم کوردستانی هیوایی چەند ساڵی ئەم میلەتەیە ئەم میلەتەیە. ئەوە کێمەر چاوەڕێنان لێکە ئەگەر دەستی حیزب دەستێتە ناو شوکاریانەوە بە ینی خۆیان بە ویست و لەسەر بنەمایشی ڕاست و دادگەری و ئەکادیمی بێت ئیشەڵە حاڵی خەڵک باشە. بەهۆی ناکۆکی نێوان لایەنە سیاسیەکانی هەرێمی کوردستان نزیکەی دوو ساڵە پەرلەمانی کوردستان پەک خراوە و دوای چەندین دیدار و کۆبوونەوە لە نێوان لایەنە سیاسیەکان ناکۆکیەکان تا ڕادەیەک بەرەو کاڵبوونەوە چوون و هیوای کاراکردنەوەی پەرلەمانی لێبەدی دەکرێت بۆ ئەوەی پەرلەمان ببێتە مایەی هێنانەکایی خۆشگوزەرانی بۆ هاوڵاتیان و دوور بێت لە ململانێ حزبیەکان. هاوژین جەمال، کوردستان 24، سلێمانی.